خوێندکارانی خۆشەویست لە ڤیددیۆی پێشتردا باسی ترانسشمان کرد کاتێک کە تۆ کلیک لەسەر بەتنێک دەکەی بۆ ئەوەی ئیشە بکات ئەم جاریان وا لە لەم سیمبالەکە دەکەن کە پەنجە بجوڵێنی لەسەری واتە تۆ کلیک نەکەی پەنجە بجوڵێنی لەسەری وەکو کاتێکە لە گالەریەکان ڕسەی ڕسمەکان دەکەیت تۆ پێویستە پەنجەت بجوڵێنی بۆ ئەوی لە ڕسمێکە بچێتە ڕسمێکی تر کە ئەمە پێویستی بە چەند فەنکشنێکی ترە تعریف بکەین بۆ ئەنجامدانی ئەم ئیشیان فەنکشنی یەکەم ئیمپۆرت ئەندروید دۆت کۆنتنت content dot intent ئەمەیان content ئەم فەنکشنە بۆ چ کاتێکە کاتێک کە ئێمە لە لای ئاوتێکۆ دەچین بۆ لای ئاوتێکی تر پێویستمان بە کلاسی ترا هەر لای ئاوتۆ کلاسێکی تایبەت بە خۆیەتی کاتێککە تۆ لە کلاسی یەکەمەوە دەچی بۆ کلاسی دووەم پێویستە لە ڕێگایەکەوە بچی بۆ ئەوێ فەنکشنێکی تایبەت هەیە بۆ بانکردنی ئەم کلاسی دووەمە کە ئەویش پێی دەوترێت ئەندروید دۆت کۆنتنت دۆت ئینتنت دواتر import android dot util dot log لەم فەنکشنەدا لەگەڵ فەنکشنێکی ترا بە ناوی gesture detector dot on simple gesture listener کە بەڕێگە ئەم دوو فەنکشنەوە وا لە لەم سیم مۆبایلەکەمان دەکەین کە ئایا پەنجەمان بە خێرایی لەسەری بجوڵێن یاخود بە هێواشی وە پەنجەمەکەمان بۆ بە ماوەیەکی درێژ بێت بجوڵێنین یا ماوەیەکی کورت بێت بۆ ئەوەی ئیشەکەمان بۆ ئەنجامدات فەنکشنی android.util.log و android.view.gesture.detector.simple on gesture listener ئەم دوو فەنکشنە هۆکاری ئەنجامدانی ئەم ئیشەیە دواتر ئیمپۆرتی دووەم ئەندروید دۆت ڤیو گەسچەر دیتەکتەر فەنکشنی دواتر ئەندروید dot view gesture detector dot on simple on gesture listener ئەم فەنکشنە لەگەڵ فەنکشنی util.log بێکەوە ئیش دەکەن بۆ ئەوەی کە لەم سیمبالەکەت وازیرە بکە کە ئایا تۆ پەنجەت پێویستە بە ماوەیەکی کورت بێت یاخود بۆ ماوەیەکی درێژ بیجوڵێنی بە خێرایەکی زۆر بێ یاخود بە هێواشی بێت بیجوڵین لەسەری بۆ ئەوەی ئیشەکەت بۆ ئەنجام بدات بە ئیمپۆرتی ئاخیرمان مۆشن ئیڤنتەکە وا دەکات پەنجە جوڵاندن بێت نەک بڵێن ئۆن کلیک بێت ئۆن تەوش بێت یەک کلیک Android dot motion event ئەم فەنکشنە لەگەڵ فەنکشنی gesture detector لەگەڵ ئەمەیان بێکەوە ئیش دەکەن بۆ ناسانی پەنجە جوڵاندن بێت واتە وا لە لەم سیمبایلەکە بکات کە مەرجە تۆ پەنجەت بجوڵێنی بۆ ئەوەی ئیشەکەت بۆ ئەنجامدات ئەم جاران دێن بە دروستکردنی فەنکشنەکان کە مۆشن پەنجە جوڵاندن بێت وا لە لەم سیمبالەکە بکات کە مەرج بێت تۆ پەنجە بجوڵێنی تاکو پەنجە نەجوڵێنی ئیش نەکات public boolean
on touch event فانکشنەکەمان بەناوی on touch event دادەنین لێرەدا ئێمە چی دەکەین دەچین motion event بانگ دەکەین فانکشنی motion event بانگ دەکەین بۆ جوڵاندنەکە تاکە فانکشن کە هەمان بێت motion event واتە پەنجە جوڵاندن ئێمە motion event بانگ دەکەین بانگمان کرد لێرەدا ئەگەر پەنجە جوڵاندن بوو ترومان بۆ بگەڕێنەوە بەڵام ئەگەر پەنجەمان نەجوڵاند بگەڕێتەوە سەر بیدایەتی تاکو پەنجەی نەجوڵێنین ئیشەکەمان بۆ نەکات if ئەگەر gesture detector dot on touch event ئەگەر gesture detectorەکەمان چی بوو on touch event بوو ئەگەر gesture detector on touch event بوو واتە پەنجە جوڵاندن بوو بۆچی on touch event پەنجە جوڵاندن لەبەرەوەی لێرە motion eventمان بانگ کردووە چیمان بۆ بکات return true ئەی ئەگەر وا نەبوو ئەگەر پەنجە جوڵاندن نەبوو پێویستە بگەڕێتەوە سەر on touch فانکشنی بیدایەتی تاکو پەنجەمان دەجوڵێنێ return super dot on touch event ئەگەر پەنجە جوڵاندن نەبوو بگەڕێتەوە بۆ فانکشنی بۆ ئەم فانکشنە تاکو پەنجەمان دەجوڵێنین هیچ ئیشێکمان بۆ نەکات ئەم جاریان دێن باز لەوە دەکەین ئەی ئەگەر پەنجە جوڵانەکەمان بۆ لێفت و ڕایت بوو ئەگەر لێفت بوو بچێت بۆ لای ئاوتێکی چەپ و ئەگەر بۆ ڕایت بوو بچێت بۆ لای ئاوتی ڕاست private void on left ئەگەر بۆ لای چەپ بوو intent وەکو باسمان کرد فانکشنی کۆنتێنت بۆ چیە بۆ بانکردنی کلاسێکی تر ئەگەر بۆ چەپ بوو کام کلاسەمان بۆ بانکات کلاسی چەپ new intent لێرەدا بانجی کلاسی چەپ دەکەین get application context بارزة left dot class واتە کلاسی چەپمان بۆ بانگ بکات دواتر start activity ئای ئەمەیان بۆ چیە ئێمە وتمان کە ئەپلیکیشنی کلاسی لێفتمان بۆ بێنێت دوای ئەوەی کە کلاسی لێفت هات چی لێ بکات لێرەدا دەڵێن چالاک بێت کلاسی چەپ چالاک بێت کاتێک کە کلاسی چەپ چالاک بوو دەچێت بۆ لای ئاوتی چەپ و فینیش ئێستا ئێمە ئۆن لێفتمان تەواو کرد دواتر ئەی ئەگەر ڕاست بوو ئەمەیان بۆ لای چەپ بوو ئەی ئەگەر بۆ لای ڕاست بوو هەمان شێوازە
هەمان شێواز بەکاردێنین تەنها لە left class دەکەین بۆ right class هەمان شێوازە private void on right soup intent بەمان شێواز I new intent get application context پێشتر وتمان left ئەم جاریان دەڵێن right dot class دوای ئەوەی کە کلاسی ڕایتمان بان کرد پێویستە چی بکەین ئەکتیڤی بکەین start activity واتە ئەکتیڤکردن چالاک بە و finish ئێستا ئەمەیان کۆتایی پێهات و پێشتر باسم کرد کە util و simple on gesture detector بۆ خێرایی و ماوەی کورتی درێژی پەنجە جوڵان نەکەتە لەسەر لەمسی موبایلەکەت ئەم فەنکشنە private static بەهۆی ئەوەی کە ماوەیەکی زۆر دەخانێت بۆ نووسینتان بۆ ئیمتحانەکەی بۆتان ناهێنمەوە بەڵام وەکو زانینی خۆتان بۆتان باس دەکەم کە باز دەسی دەکات private class soup gesture detector extend simple on gesture listener لێرەدا ئێمە فەنکشنێک تعریف دەکەین بۆ ماوە کورتی و درێژەکەی private static final integer ئەگەر چەند بێت ئاخی مین واتە نزمترینەکەی 120 بێت تۆ 120 میلیمتر پەنجەت بچوڵێنی و سوی ماکسەکەی چەند بێت 200 میلیمتر واتە تۆ دەبی لە 120 میلیمتر بۆ 200 میلیمتر پەنجەت بجوڵێنی لەسەری و خێرایەکەشی 200 میلی سێکەند بێت شێوازی پەنجە جوڵانەکەت public boolean on fling motion event e1 motion event e2 پەنجە جوڵانەکەت ئەمە فەنکشنانە کە بۆ پەنجە جوڵانەکەی بەکاردێنین وای لێ دەکەن پەنجەی بجوڵێنیت دواتر ئەمانەی خوارەوەیان ئەم فەنکشنانە بۆ پەنجە جوڵانەکەی بەکاردێت و لە کۆتاییدا کاتێکە دەکەینە کاتچ کاتێکە هەمووی تەواو بوو چی بکات ئەگەر پەنجەکەی تەواو تۆ جوڵاندت کێشەی نییە بەڵام ئەگەر نەجوڵاند ئیرەر on gesture بێت واتە تۆ پەنجەت نەجوڵان لێرەدا یوتیلەکەت ئیش پێ دەبێت لۆک لێرەدا یوتیلت ئیش پێ دەبێت لۆک کاتێککە تۆ پەنجە تەواو نەجوڵاندووە ئیرۆرت بۆ دێت گەشتەر دیتەکتەرەکە دەڵێت پەنجەی بەهۆی ئەوەی کە تەواو نەجوڵاندووە لە 120 میلیمەترەکە کەمتر بوو ئیرۆرت هەیە کاتێککە ئیرۆریشت هەبوو لۆگەکە دەگەێنێت دەڵێت ئیرۆر هەیە تاکو ئیرۆرت هەیە و دەبێت پەنجەت زیاتر بچوڵێنی تەنها بۆ ئەم شتە بەکاردێت وەکو دەیشی بینن android.util log لێرەدا بۆ ئیرۆرەکەی بەکار هاتووە هیوادارم سوودی لێبین و بە هیوای سەرکەوتنتە